هەڵەبجا ڕۆژێکی جیاوازی ناڕزایی مەدەنیانی دژی حکوومەت بەڕێکردو وەک پاڵپشتی بۆ دەنگی شەقام و فەرمانبەران بەشێک لە کاسبکاران و خاوەن فرۆشگەکانی بازار دوکانەکانیان داخست و بۆ ماوەیەک مانگرتنیان لە کار ڕاگەیاند. ئێمە وەکو هاوڵاتیانی هەڵەبجە وەکو دوکاندارەکان هەڵوێستمان هەڵوێستی هەموو کەسێکە لە کوردستانە، هەر کەسێک گەندەڵ بێ ئێمە دژینی، هەرچ کەسێک خاک فرۆش بێ ئێمە دژین. ئەم دەڕابەی کە دادراوەوە من دامیاوەوە ئەمە دەڕابە بچووکەکەی شەڵا دەڕابە گەورەکەش بەسەر گەندەڵکاران و خاک فرۆشانە دائین و پشت بەخوای گەورە. ڕۆ وەکو دوکاندارانی پارێزگای هەڵەبجە ناڕزایی و خۆپیشاندانێکی شارستانیانە دەرئەبرین بەرامبەر بە دەسەڵات. داواکارین لە دەسەڵات تێڕوانینەکانی بگۆڕێت بەرامبەر بە ژیانی هاوڵاتیانی هەموو ناوچەکانی کوردستان. لەبەرەوەی دانیشتوان لە بارودۆخێکی ئابووری ناهەموارە ئەژین بە هەموو دوکاندار و بە هەموو فەرمانبەران و بە هەموو ئەوانشی کەوا خاوەن بێ دەرامەت و بێداهاتن. ناڕازایەتەکان گەشتۆتە ئاسێک خەڵک ئامادەی دوکانەکانی داخات و بازار تەعتیل بکات بۆ ئەوەی ئەم دەسەڵاتە بە خۆی بچێتەوە بەداخەوە هەتا ئێسش نەگوێ ئەگرن و نەبیستن و نایانێ گەبگرن و بیستن. شێوازی خۆپیشاندان و ناڕزایی جەماوەری لەسەر شەقامەکان گۆڕدرا بۆ فشاری مەدەنی دیکە و مانگرتنی جەماوەری دژی ئەو حکوومەتەی ئەم بارودۆخە خراپەی بەسەر هاوڵاتیانی هەرێمدا سەپاندووە. ئەندامێکی ئەنجومەنی داکۆکی لە مافی خەڵکیش دەڵێت نەیانویستووە بۆی خۆپیشاندانەکانەوە خوێنی گەنجانی شارەکە بڕژێت. ڕێگە و فشارە جیاوازەکانیش بۆ هەڵوەشانەوەی حکوومەت لە بەرنامەی داهاتوویاندایە. مانگرتنێکی گشتیمان ڕاگەیان و لە شاری هەڵەبجەی شەهید کەم داخستنی دوکان و بازارەکانە لەلایەن خاوەن دوکان و بازارەکانەوە. ئێمە لە ماڵەکانی خۆمانەوە، لە دوکانەکانی خۆمانەوە، لە شوێنی خۆمانەوە دەنگی ناڕزایی بەرزەکەینەوە و دەنگە ناڕزیەکانیشمان بەردەوام بن و چالاکیەکانمان بەردەوام بن. واز ناهێنین تا و کاتەی ئەو حکومەتە دێتە سەر ئەوەی کە حکومەتی هاوڵاتی بێ، حکومەتی جێبەجێکردنی ئەرکەکانی بێ و خۆی لە بەرپرسیارەتی نەدزێتەوە لەسەر هەموو ئاستەکانە. ئەگەرچی مانگرتن و داخستنی دوکانەکانی هەڵەبجا ماوەی یەک کاتژمێری خایاند، بەڵام هەڵەبجا هەمیشە وەک پایتەختی ئاشتی هەوڵی داوە ناڕەزایەتی و فشارەکانی مەدەنیانە بێت. هەر بۆیە فەرمانبەران و چین و توێژەکان و ڕێکخراوەکانی مەدەنی لە ڕێگەی چالاکی و مانگرتنی سەرتاسەری هەوڵەکانیان چڕ دەکەنەوە بۆ هەڵوەشانەوەی ئەم کابینەی حکوومەتی هەرێم کە شکستیەناوە لە ئیدارەدانی قەیرانەکان و نەیتوانیوە سەرەتاییترین مافەکانی هاوڵاتیان و فەرمانبەران دەستەبەر بکات. سامان فەتاح، کەناڵی ئاسمانی پەیام، هەڵەبجە.